حمەی چەمچەماڵی بۆ ئەو گورانیە حمەی چەمچەماڵی ئەو گورانیە پێشکە بەگە کارۆی عەزەی حەوبرا بۆ کەکە کاروان بۆ کەکە بورهان بۆ سۆران چەمچەماڵی بۆ ڕەوەندی کەرکووکی بۆ چاکە براکەی لە نیوکاسڵ چاکە محمود بێتاوان بۆ شمەند گەڵاڵی بۆ حەمە گەڵاڵی بۆ کەک خالدی سێسایەقی شارە زولیەکان بۆ شاخی عەماڵ جەیلان گروپەکەی لە بیرمەنگام چاوم سڵاو لە چەمچەماڵیەکان سڵاو لە عەشرەت زەنگەنان سڵاو لە هەرچووە پارچە کوردەکان چاومان چاو سڵاو لە مەهابادیەکانیش بۆ چەک بەچەک کوردەکانی هەموو دنیا ئەو گورانیە پێشەشەکە بە حەمە چەمچەماڵی و دۆستەکان بۆ خوشکەزاکانی مەیلین بێنە سوور ئەو گورانیە پێشەشەکە بە مەخسووسە هەمەکیان نەبەسوومە بەکەس دێڵ نەکەس بەسوویە پێم دێڵ وەکو منێ بێلانە ئەفڕۆمەم چێڵ بۆ چێڵ لە بەختی خۆم دەناڵیم پڕبانی دەی خەیاڵیم شێواوە خانەدانە سوتاوە پاڕوباڵیم ئاخرا دەردی تەنیایی داخرا دەردی تەنیایی بێکەس ماوم لە غۆربەت مناچم تۆ بۆ نایی بێکەس ماوم لە غۆربەت مناچم تۆ بۆ نایی سڵاو لە چەمچەماڵیەکان سڵاو لە گەرمیانیەکان سڵاو لە چەمچەماڵیەکانی خۆشەویست هەمەگیان بۆ گەرمیان و گەرمیانیەکان سایبەت هەموو کوردانی هەر جۆر پارچە کورد لە بریتانیا و لە هەموو ئەوروپا سڵاو لە حەمەگیان و ئەو گورانێ سایبەت بۆ حەمەگیان بوو چاومی حەمەگیان و خزمەکانی چاومانە حەمەگیان چاو قوربانت مامە سوود سایبەت بۆ بەخێرهاتن لە وستاکانی شاورمە و مامزانایی الله شە بەخێر لەسەر چاوم برا بەڕێزەکان ئەوانە کە شاباژەکان دانیشن برا بەڕێزەکان چکار دانیشن بۆ سوورەی نیوکاسڵ بۆ فەرەدون پاشای جگەرەکان پاشادەنگ بۆ هەموو کافتریاکان مامەسووری پاشالەش کە حەدەی هەموو کافتریاکانی نیوکاسڵەکە چاومانە فەرەی نیوکاسڵ بۆ کەلاریەکان و کەلاریەکان چاوم چاوم بۆ کەیوان دەلاک بۆ کەیوان قامیشی کەیوانی دەلاک دیاری شاورما وەستا زانای دەلاک وەستا مۆی دەلاک بۆ وەستا فەریادی خۆشەویست بۆ کاک سۆران سەیوان قامیشی ئالانی خۆشەویست بۆ دیاری شاورما بۆ سوورە مامەی پاشادەنج بۆ پێشەوە مەڵخەی تماشای بابا بەکەیفی دڵکە بێدەم گەڕێن باوەک شەوانی دووری تۆ باد شەوانم هەر سومای بێنی لە تۆ دێم گەڕێن باوەک شەوانی دووری تۆ باد شەوانی هەر سومای بێنی لە تۆ
سڵاو لە هەژیر گیان سەربەر بۆ سوورەی خاڵۆی چەمەند درێژ بێت بۆ وەستە دیاری بۆ بازای ئامۆزای سەرباز عشیرەتی شێخ ئیسماعیلی شێخانی خراپ فەرهادی خاڵۆی شێخانی خراپ چاو من چاو مامە دیاریگە باوانەکەم یاڵڵا بیلال کلالی بۆ سوورە بیلال کلالی تایبەت بۆ سوورەی نیوکاسڵ بۆ پاشای جگەرەکان چاومانە سوورە گیان یاڵڵا ئەڵێ مامە هێرش مامە گیان سەربەت بۆ مامە هێرش ئەڵێ بێدەنگی مامە هێرش ماڵەکەی باکن وەی وەی بەشەو مەنزڵکێ تەماشای باڵان بە کەیفی دڵکێ بێ لێم گەڕێ باوە شەوانی دووری تۆ با شەوانم هەر سومای بێنی لە تۆ لێم گەڕێ باوە شەوانی دووری تۆ با شەوانم هەر سومای بێنی لە تۆ حەمە بێساوان چاوانی چاو بێساوانی خۆ مەزانم حەمە لەسەر چاو دوای ئەمە لەسەر چاو بۆ کاکە سەربازێکی لەسەر چاو دوای ئەمانە لەسەر چاو تایبەت بۆ فەریادی سوچەمەنی سەر چاو لەسەر چاو یاڵڵا بۆ کەیوانی دەلاک بۆ کەیوان قامیشی بۆ وەستا حشمەتی پیلەر بۆ دیاری شاورما بۆ ئالانی برای بۆ زانای دەلاک بۆ سوورەی پاشای جگەرە فرۆشەکانی نیوکاسڵ بۆ ئێستا دیاری شاورما چاومانە چاو بۆ کەیوانی دەلاک بۆ خاڵە فریادی خۆشەویست بۆ وەستات سۆرانی خۆشەویست بۆ وەستامۆ بۆ ئاواتی شەشمۆیی تایبەت بۆ کەیوانی دەلاک ماشەڵڵا بۆ کەیوان قامیشی تایبەت بۆ کەیوان قامیشی بۆ کەیوانی کاوانی قامیشی بۆ سێوان قامیشی بۆ کەیوانی دەلاک دووبارە بۆ کەیوانی دەلاک بۆ سوورە پاشای جگەرە فرۆشەکانی نیوکاسڵ بۆ وەستە دیاری شاورما بۆ کەوان قامیشی شامنی بۆ تۆ یەکەم کردایە ئەگەر بنیادەم خەوای بەنانی ئەشامنی بۆ تۆ بامە ڕوحانی هاڵەکەی باکو وەی وەی بەشەو مەنزڵکێ تەماشای باڵان بە کەیفی دڵکێ بێ لێم گەڕێن باوەک شەوانی دووری تۆ شەوانم هەر سومای بێنی لە تۆ لێم گەڕێن باوەک شەوانی دووری تۆ با شەوانم هەر سومای بێنی لە تۆ بۆ حەمە بێساوانە و گۆرانیان مەحموود بێساوان چاومانە چاو سایبەت بۆ شاخی عەباس جەیلان خۆی و گروپەکە نەبین مەنگام شاخی عەباس جەیلانی کفری چاو تایبەت و مەخصوص بۆ شاخی عەباس جەیلان تایبەت و گۆرانیە بۆ شاخی عەباس جەیلان بۆ حەمەی چەمشەماڵی بۆ شاخی حەمە جەیلان تایبەت چاومانە چاو ماشەڵڵا یاڵڵا
دكتور هيمن زستانم زور سردا هوا سیران خوشا بهاره هم زستانم زور سردا هوا سیران خوشا بهاره يلا سيوان سلام لك الله حمزة وكاك النبي ديكو شاوم عندما شرفينه صد سلام لشاني نيوكاسل دو قاچاق شكان جنگلي بوما مشواني قول جارو باديني همي عشيرة سليمانيا بوبت السميلي چاوماني همو كوچركان چاومن چاو دیاری خوشویست سربت بیسن با او گرانیه تکرار یکم او مام دیاری دنیو خسمو کسوکاری خوام بشیطه ناو بناو چی کم؟ قسمت منی جوابو با کاکا وشمندو با حمد شمشمالی با خالد سرخانه حمد گلالی سنگ ترخانی کنجانی شارزو عشرتی گلالی آلیانی مامدانا با کردوی مامدانا با عثمان گلالی حمد گلالی عثمان گلالی حمد شمشمالی عشرتی زنگنه با عشرتی گلالی عثمان گلالی هذا السيتي تاعهم با تي ببینانی باوا شارزوری سنگر درخانی سنگر شارزوری با باوکی داوا همان لن او خزمو کسی خوب ین مشیتنا و براو لن او خزمو کسی خوب ین مشیتنا و براو گر شدم شدی تو زستانم زور سردا ماما سیدان خوشا بهاره هم زستانم زور سردا هوا سیدان خوشا بهاره بوکا کیوانی دلک سبب کیوان قمیشی سوزا والقربان أخليت بيدم وشيت بيدم سوزا والقربان يلا يلا وقرار يكاني كارديف فلسطين كاني فرسيني كيسيشي سبب بقولي كاني كارديفو نيبورت فرسيشي حمد جلالي حمد شمشمالي فقط كاردي سيسي هلا كيسر شاو سباسكيما لبيما يلا
نیوکاسل پاشای جگەرە فرۆشەکان بۆ سوورە نیوکاسل بۆ کەلار و کەلاریەکان کەلار و کەلاریەکان سوورە نیوکاسل کەلار و کەلاریەکان سوورە نیوکاسل پشت و پەناکانی سوورە کەلاریەکان چاومن چاو سوورە نیوکاسل دیسان سوورەی نیوکاسل بۆ تاقانەکەی فەرات دژنی تاقانەکەی فەرات دژنێ چاومانی سوتان ولا قربان أخويا جبريل خشيت